کرکوک بەردەوام لە سەردانی کردنی سنگەرەکانی هێزی پێشمەرگە و پشتیوانی خۆیانیان بە دووپات دەکەنەوە. لەو چوارچێوەشدا ژمارەکان جولاوی شارەکە سنگەرەکانی پێشمەرگەیان لە باشووری کرکوک بەسەرکردەوە و ڕۆڵ هێزەکانی پێشمەرگەیان بەرز نرخان لە پارێستنی سەرجەم پێکاتەکان و دوورخستنەوەی هەڕەشەی تیرۆر لەسەریان. هەروەک ئامادەی خۆشیان نیشاندا شان بە شانی پێشمەرگە بجەنگن و شەڕی دژ بە داعش بکەن. کرکوک گەنجانی شاری کرکوک بە خۆشحاڵی و سەردانی بەرەکانی پێشووی شەڕمان کرد. بینیمان مەعنەویاتی پێشمەرگە زۆر بەرزە. ئێمەش وەکو پاڵپشتی هێبراکانمان سەردانیانمان کرد و بەردەوام ئەم سەردانانە دووبارە ئەکەینەوە. بە تایبەتی ئەم کۆمەڵە گەنجە خوێنگەرمە بۆ هەموو جێگایەک ئامادەن بەبێ بەرامبەر بە هەموو شتێک لە خزمەتی پێشمەرگەیان. سوپاس بۆخوا بەهیمەتی ئەم هەموو گەنجەی لێرانەن توانیمان ئەمڕۆ بین خزمەتێکی بچوو بە پێشمەرگە بگەێنین و دووپاتی بکەینەوە کە ئێمە هەمیشە پێشمەرگەین و هەمیشە لەسەر سنوورە بین لەگەڵ ئەوانە و ئامادەی ڕۆحی خۆمان فیدا بکەین بە گەلی کوردستان. پێشمەرگە دیفاعی کرد لە کەرکووک قودسی کوردستان و حتا ماون ئەم پێشمەرگانە ئێمەش وا دێین سەریان لێ ئەدەین و ئێمەش لەگەریان خوێنمان تێکەڵ ئەکەین بۆ ئەم خاچی کەرکووکە پیرۆزەمان. سەری ڕێز و نازر بۆ شەیدانی کورد و کوردستان. ئێمە ئەمڕۆ گەنجانی شاری کەرکووک هەسای مەمکارە سەردانی پێشمەرگەمان کرد، سەردانی بەرەکانی پێشەوەمان کرد، هەموومان پێشمەرگەین، هەموومان پاڵپشتی پێشمەرگەین، لە پێ ناو خاک و نیشتیمان سەرێنینەوە ئامادەی شەید بین و هاوڵاتیانە ئەکەین کەوا یارمەتی هێزی پێشمەرگە ئەدەن لە بەرەکانی جەنگە. لێرەوە دڵنیا دەینە خەڵکی کەرکووک تا یەک پێشمەرگە مابێ لە کوردستانە یەک کەسێک بۆی نییە بێتە ناو کەرکووکەوە، هیچ داگیرکەرێک. زۆر سوپاسی ئەو خەڵکانش دەکەم کە سەردانمان ئەکەن بە عام خەڵکی کەرکووک. ئێمەیان بەجێ نهێشتووە لە نەورۆزە هاتونە لە هەموو بۆنەکانە لە زەژنانە هاتونە سەردانمانیان کردووە. هیوادارم نمونیان زۆر بێ، زۆر زۆر مەمنیان نبین لەبەرەوەی پێشمەرگە پێویستی بە خەڵکە، پاڵپشتی خەڵکە، ورەی خەڵک ورەی ئێمەیە. کۆمیتەی خوێنکارانی کەفری باوکاری هەردوو کۆمیتەی ڕاستنی کەفری و ڕاپەڕینی